کرماشان شاری جوان، شاری گۆرانی و شاری هونەر. ئەو شارەی کە وای لێ هاتووە نەکەڵە هونەرمەند و نە هونەرمەندی باشی لێ هەڵکەوتۆ پێی بڵێن سەرتۆپی شاری هونەری لە کوردستان. جا لەم فیچەرە لەگەڵ بەختیار قادرە چینە ئەو شارە و لەگەڵ گروپێکی میوزیک ئاشنابین کە زیاتر گرنگی بە ئامێری تەمورە ئەیەن. تەمورە ئامێرێکی زۆر تایبەتە، زۆر جوانە، زیاتر یارسانەکان بەکاریهێنن هەم لە ڕووی ئاینیە و بۆیان و لە ڕووی کەلتوریە و بۆیان زۆر گرنگە. جا بەختیار بۆ خۆی لەگەڵیان گۆرانی ئەڵێ کەوتۆتە جێوێکی خۆش و باسییانەکە ئەڵێ نزیکەی چەند کاژێرێک لەگەڵیان بووم بەڵام وام زانیوە سرم لێ سوورماوە چۆن ڕۆشتووە ئەوە نەخۆش بۆ ڕۆحم پڕ بووە لە گۆرانی پڕ بووە لە ئومێد. جا ئەوان باز لەوەکەن ئەڵێن میوزیکی تەمورە بۆنمونە لە زۆر شوێن هەیە کە لە ئەو لە ئامێرە ئەچێ بۆنمونە ساز، بەڵام ساز شتێکی جیاوازە و تەمورە دەنگێک و ئەحساسێکی زۆر جیاوازی هەیە. ئەڵێن ئێمە هەر لە مناڵیەوە تر کە فێری تەمورە ئەبین وامان لێت ناتوانین لێی دوورکەوینەوە بەردەوام حەزەکەین بیژەنین و گوێمان لێبێت. جا با پێکەوە گوێ لەو گۆرانی و میوزیکە خۆشە بگرین لەم فیسەرە. بالنزايا ولا يا الحياة ويا قربايا يا لا يا ريل يا ركاني شيزا كردي سايم كسايا هوان بيروانا يا سايا نوشاني لكرماشانم لم في شردا سنگۆرانیەک بە زاراوەی کەلهوڕی بە سۆرانی لێرە لەم ژوورە بچووکەدا کە سەدان گەنجی کرماشانی لێ فێری مۆسیقا و گۆرانی بووە. ماوەی حداقل 20 ساڵە دەرم ئامۆزش تەمورە دەم مدەتێکیشە سازە و دێرم ژەنم و وەلە گروپە لە مختلفە کارکەیم و ئەی گرویشە کە دیریم چەند ساڵێکە لە دووسان و قەدیمیە ئەلمانن و گروێ تریفەی مانگەشە و ناوەی گرووەسە. گروپێکی خۆڕسک و ئاشنا و دۆستایەتی بەیەکی گەیاندون لەم ژوورە دڵگر و پڕاو پڕ لە ئامێری موزیک ڕۆژانە ڕاهێنان دەکەن و خەڵکیش فێری موزیک دەکەن. لە ئیشونا 4 ساڵە مەشغوڵ وە ساختن ئی سازە لەیمە و مناڵەری گشتێن لێرە ئامۆزشە بەڵێ تەکیە ڕەفیق ماوە ناوی ئاغای ئوستاد مەحموودی جەلیلی تەمورە و ستار خۆمان دروستەکەین لێرە. پیرۆزی تەمورە و موزیک و هونەر لەلایەکی دیکە لە مەودایەکی کەم کەشێکی وایان فەراهەم کردووە بەس گوێ بۆ موزیکەکەیان شلکەی. ژەنیاری ئامێری دەف و
سازگەلێک و بەیترم ئیسێشە لە گروپی تریفێ مانگەشە و لە هونەرکە دێن شار لە خزمەتزانین. نزیک دوو کاژێرێک لەگەڵیان بووم کات هێندە زوو ڕۆژت لام سەیر بوو بەختیار قادر ڕوودا و کرماشان.